اما یکم جارنیه هرمی و آسایشی هولیری پایتخت هرمی کردستان دکرت آمان چنا حزان دلیان با آسایش و آرامی هرمی کردستان خوش نیو اینوید ام آسایش و آرامی تک بدن بلام اما چندمین جاره که کردستان هر علاقه شکاوی و لسر پیخوی دوستید ام جاره کمالک ام موشکانی که راست کراون کمالک بالخانی نشته جبون و ارواشوینی نشته جبونی هاولات یعنی سیویلی شی کردوتا آمانج جگلو آمانجی که ویستیو تی بی پیکت من زیاد قصده کم سبارت به هولکان و تک دانی آرامی هرمی کردستان و کمالگی نو دولتی دتوانت لن بوارده چون ریگر بید لدوباره بونه و امهرشانه دکتور سامان سورانی پسواری پیوندین و دولتکان و دیپلماسیت لستدوی لگل ما دکتر سامان زور بخیر بی زور بخیر بی همجاره لکشوهای که جیواستر داو لستدوی که جیواستر بی که وقصده که این پیشوتریش سبارت به کمالک پرسی تایبت به هرمی کردستان سامان کرده بو پیتانوایا امان جی سرکی لم هرشانه که دکریت سر هرمی کردستان با بیانوی جورا و جور چیه؟ سرتا وکو هاولاتی که هرمی کردستان به تندی سر کنه ام هرشقی زوانه دکم که مبستی ناسقامگیری و ارامی له هرمی کردستان ارامی تک بده تو ناسقامگیری درست بکد و امش هرشک که با سر خزمت گزاری با سر دانشتوانه که اتوانین بلین کرده و یکی تروریستی قیزوانه و دبی محکوم بکرد سبارت به پرسیارکی جنابتن ما بس لم برنامه چیه البته تکدانی سقامگیری هرمی کردستان که استه بو به نیواندی که گرینگ بو بریار لعراقه ولی همان که تلسر استی هرمیش رول ده جره بو پاراستنی آرامی که همیشه وطرا و هرمی کردستان درگی آرامی لناوچکه و هولی داوه باوش بکاتو بو پیکوژیانی آشتیانه لیاد من نچه لرابردو هرمی کردستان و لیستش ده زیادتر لمیلیونک هولاتی عربی لخو گرتوه که لبرو دوخه نخوشکانی نو عراق روی پنین هنو تا هرمی کردستان و امش و دگینه که هیچ پاسخیک با آنیه که امرو بوتریت که لبر اوی مالگی بیانی لیره و مبسته من او هرشانه دکینه سری با اوی که و کوچانالت هرمی کردستان بشوین اما بشوی که گشتی قبول نیه و اگر هر مبسته کش بید ایستا اما لناو استودیوی اوین که بداخل بم وضع دی بینین که زور زور ناخوشه چون بشه که خدمت گزاریه بشه که مدنیه که هرش کراوت سری و دبی محکوم بکرید و من پیم وای اگر ما بس او بید بلین لنزیکی قنصول خانه که هشتا وکو بینایی که بنکه که دیبلوماسیه ما بس اویب و اوش کاری که روانیه و اگر ام موشکانه لدروی سنوری هرمی کردستان و عراق حت بیت ناو هرمی کردستان و اما شوی که بپی اعرافی دولی و کو جنگ وایه که تو بر پیدا که دش با ولاته کیتر باشه اوی که استای بینین کردن اوی تون دی کمالگی نیو دولتیه بلا ماما یکم جارنی یکم هرشانه دوباره دبنوا آیا اوی که کمالگی نیو دولتی دیکات برانبر بم هرشانه که لدروی سنورکانی عراق و هرمی کردستانیش دکریت سر ارامی هرمی کردستان یا بالخانه بلین کنسولخانه و بالوسخانه ولاتانی بیانی لاستی پیویسته هیا آیا تنیا با ایدانه کردن دکریت ام هرشانه را بگیرت یا استبو یعنی هرمی کردستان کنه شونی یکلا کردنوی ململانی که شی ولاتانی اقلیمی لنو هرمی کردستان پرسیارکت زور بجه البته سر تا دبید للاین عراق و سروری عراق بپارز ری هرمی کردستان بشه که لسروری عراق و دبید ام بابته پرلمان عراق بتوندی محکوم بکرید حکومتی عراقی بدواداتونی تواب بکه دزانن که مسئله پاراستنی سنوری هم عراق لصلاحیتی حکومتی فدرالا اما للایک و للایکی ترو ایما و هرمی کردستان طبعا با گلو پرلمان و ببی ایدانه ام بابته بکرید و ام بابته امرو بو بابته که هنوکی بو همو میدیاکانی جهان لولاتانی اروپا و بگرد تا ولاتانی روش حالات البته گرینگی پیدرا ولی بر اوی دزان رید اما هرشه که با سر سروری للایکی تر و تنها به ایدانه کردن ام بابته چار سر نکرید دیار هندگ ولاتی هرمی چشه هی لگل ولاتی که زلهزی وکو امریکا ما بستیه بابلین کارتکانی لیره بطال بکد لسر حسابی گلی کردوسان و گلی کردوسانش اما قبول نکد دیار در رابردوش ام کارک کرا و هندگ بس لودکا که اما هاوکات لگل بونمونه لدایگبونی قاسم سلیمانی که لیانزی
ئازاری ساڵی 1950 لەدایک بووە. هەندێک پێی وایە کە کاتەکەی کە سەعادیەکی شەو بووە هەمان ئەو کاتەیە کە با بڵێن هێرشکراوەتە سەر قاسم سولەیمانی. ئەمانە هەمووی بە بیانووی ئەوەیە کە ئارامی لێرە تێک بدرێت ئەمە ناکرێت. ئەلبەتە لە پەیوەندی نێودەوڵەتیەکان تۆ بۆ نمونە مەلەفی ئینەوەویت هەیە لەگەڵ وڵاتانی ئەوروپا و ئەمریکا مەبەستە چارەسەری بکەیت کە گەیشتوویتە بنبەست، ناکرێت لێرە فشار بخەیتە سەر هەرێمی کوردستان کە کار بۆ پێکەوە ژیانی ئاشتیانە دەکات، کار بۆ بەردەوامبوونی سەقامگیری لە ناوچەکە دەکات و لە هەمان کاتیشە هەوڵ دەدرێت بۆ ئەوەی کە تەنگژەکان لە عێراقشا چارەسەر بکرێت. ئەوە دەست پێشخەرەکەی جەنابی سەرۆک بووە کە لەم دواییە تا ڕادەیەک هەوڵ دراوە نزیک بوونەوەیەک لە نێوان ئیتاری تەنسیقی و با بڵێن حکوومەتی کە لە ئایندەیە پێک دەهێنرێت بە لەلایەن با بڵین مختەدا سەدرەوە نزیکبوونەوە ئەنجام بدرێت و ئەمانە بۆ ئەوەی کە لە عێراق بنبەست دروست نەبێ گرژیەکان کۆتاییان پێبێت و لە هەمان کاتیشا سەقامگیری بگەڕێتەوە بۆ تەواوی عێراق. باشە، ئەوەی کە بینیمان ئەم هێرشانە لە کاتێکدا ڕوو دەدەن کە ساڵی ڕابردوش ساڵی 2021 هێرشکرا بە چەند موشکێک لە چەند گەڕەکێکی دانیشتنی هاوڵاتیانی مەدەنی و سڤیل، جگە لەوەی کە ئاماژەیان بەوە کردبوو کە ئامانجەکە شوێنی مانەوەی هێزبیانەکان لە نزیک فڕۆکەخانەی هەولێر بوو. بەڵام بۆچی بە دیاریکراوی هەولێری پایتەختی هەرێمی کوردستان دەکرێت ئامانج؟ ئەوەی کە لە 2021 لە 15-4 ئەنجام درا وەکو هێرشێک، تەمعەن لەلایەن زۆربەی وڵاتانی بیانی و بەتایبەتیش لەلایەن نەتەوەیە گرتوەکانەوە ئیدانە کرا، چونکە تۆ هاوڵاتیانت کردووە بە هەدەف و ئەمەش ناکرێت بەڕاستی. و بۆچی ئەم هەوڵات دەدرێت؟ ئێمە پێمان وایە مەبەست لێرە تەنها پشێوی دروستکردنە فشارخستنە سەر هەرێمی کوردستانە بۆ ئەوەی چۆکدابنێت بۆ هەندێک بڕیار کە لەلایەن دەرەوەی با بڵێن هێزێکی هەرێمی هەیە و هەرێمی کوردستان بە دڵنیایی و هەمیشە کار لەسەرەوە دەکات کە سەروەری خۆی بپارێزێت، کار لەسەرەوە دەکات کە ئازادی خۆی لە بڕیارە بپارێزێت و لە هەمان کاتیشا هەوڵی ئەوە دەکات کە میانڕەوییەک لە سیاسەتی پێڕەو بکات کە لەوانەیە نەگونجێت لەگەڵ ئەو لایەنە هەرێمیانە، چونکە ئەوانە مەبەستیانە وەکو چۆن ئەڵێ دەوڵەتی قوڵ لە ناو عێراقا دروست بکەن و مەبەستیانە فراوانخوازی خۆیان لەسەر حیسابی بڕیاری گەلی کوردستان ئەنجام بدەن و ئەمەش قابل قبول نیە لەلایەن سیاسەتمەدارانی هەرێمی کوردستانە و لەلایەن گەلی کوردستان. باشە، گەر لە کۆتاییشدا لە بەڕێزت بپرسم، هەرێمی کوردستان هەموو کاتێک و ئاماژەتان پێکرد سیاسەتێکی میانە ڕەوانەی کردۆتە بەر و هاوسەنگی خۆشی پاراستووە لەنێو ئەم هەموو هێزە دژبەر و دوژمن و دۆستانی کە لە دەوروبەری هەرێمی کوردستان هەیە، لە ئێستادا بێ چی بکات هەرێمی کوردستان؟ چۆن لەگەڵ حکومەتی عراق ئەم کێشانەیە کلا بکاتەوە؟ چۆن لەگەڵ کۆمەڵگە نێودەوڵەتی دەروازەیەکی دیکەی گەورەی دیبلۆماسی بۆ چارەسەرکردنی پرسانە بکاتەوە؟ هەرێمی کوردستان نەیشاردۆتەوە کە بەردەوام دەبێت لە پەیوەندیەکانی لەگەڵ بەغدا بە مەبەستی ئەوەی کە حکوومەتێکی زۆرینەی نیشتمانی دابمەزرێت بۆ پاراستنی تەواوی خاکی عێراق، بۆ پاراستنی تەواوی بەرژەوەندەکانی گەلی کوردستان و عێراق. و لە هەمان کاتیشا هەرێمی کوردستان کاری بۆ ئەوە کردووە کە لە ڕێگەی گفتوگۆ دائیمە کێشەکانی چارەسەر بکات و لە هەمان کاتیشا هەوڵی ئەوەی داوە بە جددیش لەسەر ئاستی نێودەوڵەتی لە ڕێگەی دیبلۆماسیەوە پەیوەندیەکان بەهێزتر و پتەوتر بکات بە ئاڵوگۆڕی بازرگانی و بە ئاڵوگۆڕی ئابووری و لە هەمان کاتیشا هەوڵی ئەوەی داوە لە ڕێگەی هێزی نەرمەوە پەیوەندی لەگەڵ گەلانی جیهانە دروست بکات بۆ ئەوەی دۆستایەتی و تەبایەتی وجودی هەبێت، چونکە ئێمە دەزانین زمانی موشک و تۆقاندن و ئەمانە لە ئایندەیە سەرکەوتن بەدەست ناهێنێ و هەروەها هەژمون فراوانکردنی هەژمون لەسەر حیسابی گەلانی تر نابێت. ئەوە ڕوو بدا ئێمە لە جیهانێکین کە جیهانگیری بەخۆیەوە بینێ و کولتورەکان لە یەکەوە نزیکە بنەوە. ناکرێت تۆ ئێستا پێچەوانەکەی هەوڵ بدەیت لە پێناوی بەرژەوەندی خۆت گەلانی تر بخەیتە ژێر مەترسیەوە و نائارامی دروست بکەیت لە ناوچەکە. بەڕێز دکتۆر سامان سۆرانی، پسپۆڕی پەیوەندی نێودەوڵەتیەکان، زۆر سوپاس کە لە سەدوێ لەگەڵ. زۆر بەڕێز، زۆر سوپاس.